هەرێکە لە محەممەد ئەبوزێد و فارزایات دوو تێنزانی شاری ئەولێر ڕکابەری 6 یاریزانی ناوڕاستی عراق دەکەن تاوەکو ناویان لە 4 یاریزانەکەی پێکاتی هەڵبژاردەی عراق بێت لە جامی دێڤز و بۆ هەڵبژار دەکەن. دوو تێنزانی شاری هەولێر ڕکابەری 6 تێنزانی ناوەڕاستی عراق دەکەن بۆ ئەوەی 4 یاریزان بۆ هەڵبژاردەی عراق دەستنیشان بکرێت و لە مانگی ئەیلولی ئەمساڵ بەشداری پاڵەوانتی جامی دێڤز بکەن لەسەر ئاستی هەڵبژاردەکان لە وڵاتی تورکمانستان. محەممەد ئەبوزێد و فارز ئەیاد بەیەکەوە ڕۆژانە خۆیان بۆ پاڵەوانەتی دیاریکردنی یاریزانانی هەڵبژاردەی عراق ئامادە دەکەن کە ئەو بڕیارە ڕۆژی یەکشەممایە چی ئاب لە شاری بەغدا یاریەکانی ئەنجام بدرێت. هەر 8 یاریزانەکە ڕوبەڕوو یەکتر دەبنەوە دوای ئەوەی هەر یاریزانێک 7 یاری ئەنجامدا خاوەنی پلەکانی یەکەم تا چوارەم دەبنە یاریزانی هەڵبژاردەی عراق. ئەو بتۆلەی ئێستاوی داهاتوو یەکی هەش لە بەغدا یەکشەم ئەو پاشتی 4 ڕۆژ مایە ئێمە ئەلما بدەین بەردەوامی لە تەمرینی بەو گەرمایە مەردەوامی بە تەمرینی ئەمن و بەتەڵ محەممەد ئەبوزێد بەس ئەو دو یاریزان لە کوردستان لە ناو نخبەی ئێستا دەوری نخبەمان هێنای 8 یاریزان بەشداری دەکەن لە بتۆلەی 4 لاعبیان دەوێت لە منتەخەب عێراق لەو بەشداریکردن لە بتۆلەی دیڤیس کاپ لە تورکمستان مانجینۆ تەمرینی ما هەموو بەردەوامە و نەمان بڕی و هەر بەردەوامین و هیچ ئەوەی نییە یعنی چکە ئەو گەمەیە بۆ خۆت دەزانی دەبی تکراری ڕۆژانە دەبی بکەین نابێت و هەفتێک جارێک دووجار دەبی هەموو ڕۆژ دێت تەمرین بکەیت لیاقە و فتنس و فوتوۆرک و سێرڤ و مهاراتی زۆرە ئەو گەمەی زۆر زەحمەتیشە دەبی هەموو ڕۆژ بەردەوام لەو تەمرین و شتان بەڕاستی بۆم پاڵانتیە بە شێوەیەکی زۆر باش خۆم ئامادە کردووە بەو هیوایان بتوانم لەم 8 یاریزانە کە 7 یاری ئەنجام دەدەم بەو هیوایان بتوانم بچم بۆ ناو 4 یاریزانەکەی عراق کە ئەم 4 یاریزانە بۆ هەڵبژاردەی عراق ئەچم بۆ دیڤیس کاپ کە پاڵەوانتێکی جیهانی هەرچەندە پێشتر بەشداری پاڵەوانتی دیڤیس کاپم کردووە بەڵام لە تەمەنی خۆم بەڵام ئەمجار لەسەر ئاستی پێشکەوتووانە. لە دوای پاڵەوانێتی عراق محەممەد ئەبوزێد پلەی یەکەمی بەدەستێنا و فارس ئەیادیش لاری پێشکۆتایی ماڵ ئاوایی کرد لە پاڵەوانێتیەکە 4 یاریزان هەڵبژێدران بۆ ئەوەی لەگەڵ 4 یاریزانی پێشووی هەڵبژاردەی عراق یاری بکەن و 4 یاریزانی نوێ بۆ پاڵەوانتی جامی دێڤز دیاری بکرێن. حوسێن محەممەد کەناڵی ئاسمانی پێیام هەولێر.